ئەزیزان و خۆشەویستانی NRT بەیانیتان باش، من سەردەشت غەفور ئەمڕۆ لە بڕگەیەکی نوێی هۆشایی تەندروستیدا کە تایبەتمان کردووە بۆ ڕاستکردنەوەی چەوتیەکانی پەیکەری لەش لەگەڵ درێژکردنەوەی ئێسکدا بۆ گفتوگۆکردن لەسەر ئەم بابەتە و چۆنێتی میکانیزمی ئیش لەم بوارەدا گفتوگۆ لەگەڵ دکتۆر عومەر باراویدا دەکەین کە ڕاوێژکارە لە نەشتەرگەری ڕاستکردنەوە و درێژکردنەوەی ئێسکدا. فەرموون لەگەڵمان بن. کاک دکتۆر ئەم کاتەت باش. ئەم کاتەت باش سپاس. ئەمانەوێت لەوە دەست پێ بکەین ڕاستکردنەوەی چەوتیەکان بە مانای چی؟ مەبەستمان لە ڕاستکردنەوەی چەوتیەکان ئەوەیە هەر چەوتێک لە پەیکەری ئێسکدا هەبێ جا لە ملا بێ لە دەستا بێ لە قۆڵا بێ یا لە قاچا لە ڕانە بێ ڕاستی کەیتەوە هۆکارەکەی هەرچیە بێ هۆکاری زگماکی بێ هۆکاری هەوکردن بێ، هۆکاری زەبر بێ و بە شێوەیەکی باش چارەسەر نەکرابێت، هۆکاری نەخۆشیە دەمارەکان بێ بۆتە هۆی پەیکەری ئێسکەکەی یا ئیفلیجی مناڵان لای ئێمە هەیە بەردەوام نەخۆشە کۆنەکان تازە نییە نەخۆشی نوێ هەیە تەمەنی سی ساڵە تەماشاکە ئەنجامی ئیفلیجی مناڵی کە لە مناڵێ توش بووە پەیکەرەکەی چەوت بووە ئەوانە چەوت بکرێتەوە باشترە بۆ لایەنی جوانکاری و لایەنی کارکردنیش بە هەمان شێوە و پاش ئەوە کە کورتەکەی زیاتر دەرەکەوێت کاتە درێژیشی کەیتەوە باشترە. بەڵێ. مەبەست لە درێژکردنەوەکە چییە؟ درێژکردنەوەکە گەر پەلێکی کورتتر بێت لە لایەکەی تری ئەو کاتە بۆی درێژەکەیتەوە یا هەندێک کەس هەیە بۆ لە بواری جوانکاریە حەزەکا باڵای بەرزتر بێ. ڕانەکە بێگومان ڕانەکانی بۆ درێژەکەی قاچی بۆ درێژەکەی ئینجا پەلی سەرەوەی بۆ درێژەکەی بە شێوەیەکی گونجاو کار چوار پەلەکەی پێکەوە بگونجێ و لە وڵاتانی دەرەوە لە وڵاتە پێشکەوتوەکان ئەو باڵا کورتانە باڵایان بەرزەکەنەوە بۆ دوو هۆکاری سەرەکی یەکێکیان ئەوەیە کە ئەڵێن ئەچینە ئاودەستە ئەو ئاودەستانەی هەموو کەس بەکاریێن ناتوانین بچینە سەری یا ناتوانین تەلەفۆنی گشتی بەکار بێنن جگە لە بواری جوانکاریەکەش هەم بواری جوانکارەکەش بێگومان جوانترە بن و هەم بواری کارکردنیش کاریان باشتر بۆ ئەکرێت. بەڵێ کاک دکتۆر مێژووی ئەمە گەڕێتەوە بۆ چەند ساڵ پێش ئێستا و بەڵێ. لە چ وڵاتێکەوە گەشەی سەندۆت هاتۆتە هەرێمی کوردستان؟ بەڵێ بێگومان مێژووی ئەمە ئەگەڕێتەوە بۆ زانای ڕووسی بەناوبانگ ئیلیزارۆف کە ئەمە وێنەکەیەتی لێرەدا ئەبینین لە کورگان لە سایبیریا کە سەروو مۆسکۆیە لەوێ پەیمانگەیەکی داناوە لە ساڵی 900 لە پەنجاکانەوە دەستی پێکردووە بنەماکانی ئەو بەڕاستیە و قوتابخانەیەکی تایبەتە بە ڕاستکردنەوەی چەوتەکان و درێژکردنەوەی ئێسک ئێستا پەیتا پەیتا لە هەموو جیهانە دەرکەوتۆ کە بنەمای ئەو زانا ڕووسیە زۆر ڕاستە تەنانەت لە ئەمریکا دوو پەیمانگا هەیە بۆ ئەو بوارە کچەکەی خۆشی لەو بوارەدا ئیشەکە لە ئەمریکا لە ئیتالیا هەیە لە هیندستان هەیە تەنانەت لە وڵاتی بەنگلادیش هەیە منیش وەک خولیایەکی ئەو کارە لە ساڵی 92 کە حکوومەتی هەرێم هەبوو و لە بەغا گەڕاومەتەوە هەر خولیای ئەوەم هەبووە لەگەڵ نەبوونی ئامێریشە توانیومە بنەما زانستیەکانی ئەوە بەکاربێنم بۆ چەند نەخۆشێک کە بڕوایان بە بڕوا و متمانەیان بە کارەکەی من هەیە. چونکە متمانەی نەخۆش زۆر گرنگە لەم کارەدا ئەگەر نەخۆش متمانەی نەبێ خۆی دوودڵ بێ مەبەستی ئەوە نەبێ چارەسەر بکرێ نەخۆشمانەیە حەز ناکە چارەسەر بکرێ ئەڵێ بەهۆی ئەو کەم ئەندامێکە مەبڕێ یا ئەڵێ بەهۆی ئەوە خەڵک ڕەحمم پێ ناکە نەخۆشی کەمان هەیە بەداخەوە ئەیەوێ بیانوو بە دکتۆرەکە بگرێت ئەنجا ئەگەر هەردوولا نیەتیان ساف بێ و بنەما زانستیەکانیش بەکار بێنی لەگەڵ ئەو بارودۆخەشا هەر ئەنجامەکان ڕێک دەرەچێت چونکە تۆ بە پێی بنەما زانستی کارەکەی چەندین نمونەمان هەیە کە کاتی خۆی چۆن کارم کردووە لەگەڵ نەبوونی ئامێرە دوایی چەند ئامێرێکی کوبیەکان کە بەجێ مابوو ئەوانەشم بەکارهێنا خۆشبەختانە لەم پێنج ساڵەی دواییدا ئامێری ڕوسیمان هەیە کە خۆم ساڵانە ئەچمەوە بۆ ڕوسیا تۆ ئەگەر نیەتی زانستەکە بێت زانستی پزیشکیەکە و بنەما زانستیەکانیش ڕاست بێت ئەگەیتە ئەنجام فکر لە شتیکە نەکەیتەوە فکر لە هیچ ئەملاولا نەکەیتەوە نەخۆشەکەش خۆی بەشی خۆی نەخۆشی وا هەیە متمانەی بە زانستەکەی تۆ هەیە خۆی تەسلیمەکە بە هەردووکتان ئەنجامێکی باش ئەهێننە دی ئەتوانم چەند نمونەیەک بە بەڵگەوە پیشانە بدەم کە نزیکەی 20 ساڵ لەمە پێش کارم کردووە لەم وێنەیەدا مناڵێک کە تەمەنی ئەو کاتە حەوت ساڵ بوو لە ساڵی 93 لە هەولێر ئیفلیجی مناڵانی هەبوو لە ڕۆژنامەی ئیتیحادی ساڵی 95 بە هەمان شێوە بڵاو کراوەتەوانێ لەو ڕۆژنامەی ئیتیحادی ساڵی 95 بڵاو کراوەتەوانێ بە لە ژێر ناونیشانی ابداع وتفان و اخلاص فی العمل ئەم مناڵە بە دوودا شەقە ڕۆیشت خۆشبەختانە توانیمان بەهۆی ئەنجامی توشبوونی کە تووشی ئیفلیجی مناڵان ببوو خۆشبەختانە توانیومانە سێبەندەی ڕاستکەینەوە پاشان جومگەی ئەژنۆکەی ڕاستکەینەوە قولەپێکەی و پاشان کورتێکەش کە بە ڕێژەی حەوت سانتیم بوو بۆی درێژکەینەوە ئەبینین وێ مناڵەکە بە پێی خۆی ئەڕوا بە بێ کورتی و بە بێ چەوتی ئەمە یەکێکە لەو لەو نەخۆشانەی کە کاتی خۆی چارەسەری بۆ کراوە نەخۆشێکی تر بە هەمان شێوە ئەبینین. ئەمە مناڵێکە بە کارەساتی ئوتومبێل بۆتە هۆی ئەوەی کەوا پێی ڕاستی چەوت بێ بۆ دەرەوە تاکو ئەهات زیاتر چەوتە بوو بۆچی چونکە گەشەکردن لە بەشی دەرەوەی قولەپێکەی وەستاوە بەڵام لە بەشی ناوەوەی بەردەوامە بۆمان ڕاست کردەوە خۆشبەختانە ئەو کاتە ئامێر جۆرە ئامێرێکی کوبیمان هەبوو بۆمان بەکار هێنا بە ڕێژەی هەشت سانتیمەتر و درێژ بووە بە پێی خۆی ڕوە هەمان نەخۆش وێنەکەیمان هەیە کە پاش 18 ساڵ هاتووتەوە بۆ لای من ئەم جارە تەنها چوار سانتیم کورتی هێناوە بۆچی چونکێکم گەشە ناکە بە ڕێژەی لا ساغەکەی چوار سانتیمەکەشی بۆ درێژەکەینەوە نەخۆشی سێهەم بۆ نمونە ئەبینین بە کارەساتی ئوتومبێل بۆتە هۆی ئەوەی کەوا ئەژنۆکەی خوار بێ بۆ دیوی ناوە خوار بێ بۆ دیوی پێشەوە، کورتیش بێ بە ڕێژەی ئەو سنوقە ساردەی کە لە بنیایەتی. ئامێرمان نەبوو، بەس لەگەڵەوەشا خۆشبەختانە لەسەر بنەما زانستییەکان توانیمان بە ڕێکی بۆی ببڕین، تەنها بە گەچ چەسپی کەین، هەردوولای بە قەدەرێکی لێ هاتووە. هەمان نەخۆش پاش 18 ساڵ هاتووتەوە بۆ لای من وێنەکەی توانین پیشان بەین کە دە سانتیم و نیو کورتی هێناوە ئەمجارە چەوتیەکە نەگەڕاوەتەوە. کورت بۆیە ئەهێنێت چونکە مناڵە لاکەی تری لا ساغەکەی بە ئاسایی گەشە ئەکا بەڵام لا چەوتەکەی بە ئاسایی گەشە ناکا چونکە سەنتەری گەشەکانی گرتووە دە سانتیم و نیو کورت بوو ئەم جارەیان خۆشبەختانە کە هاتەوە بۆ لای من کە بەهۆی تەلەفیزۆنەوە منی بینیبووی تەلەفۆزیۆنی گەلی کوردستان هاتەوە بۆ لای من دە سانتیم و نیو کورت بوو دە سانتیمونەکەش بە ئامێری ڕووسی لە ڕێگەی تەنها یەک تەقەڵەوە توانیمان دە سانتیم و نیوەکەشی بۆ درێژکەینەوە وێنەکانی هەیە. کاک تۆر سەبارەت بە زیگماکی ئەوانەی کە لە زگی دایکیانا بۆن ئەبن لە دایک یان بە حاڵەتێک و شتێکەوە دەستیان گۆج دەبێ ها لە کوردەواری خۆیان پێڵێن گۆج بوون ئەوە چۆن چۆنین چارەسەرەکرێ لای بەڕێزتان؟ بەڵێ بێگومان هەندێ مناڵ کە لە دایک ئەبێ هێشتا کۆرپەیە هەست دەکەی لە دایک بۆ ملی خوارە یا پەلی سەرەوەی خوارە دەسەکەی هەمووی خوارە یان قاچەکانی خوارە لەو کۆرپەیە چارەسەرکردنی زۆر ئاسانترە زۆربەی زۆریان بێگومان زۆربەی زۆریان بە بێ نەشتەرگەری ئەتوانی چارەسەری بکەیت تەنها بە چارەسەری سروشتی و بە قاڵب ئەگەر قاڵبەکە بۆ نمونە ئەمە ئەبینی بۆ دەست بەکار هاتووە بە ئارەزووی خۆمان ئەتوانین بە پێی گۆشەکان قاڵبەکە وا ڕێخەی و بە پێی ماتماتیک ماتماتیک و میکانیکە بە پلەی یەکەم ئەم کارە جگە لەوەی لە نەشتەرگەریەکی ئێسکی ورد بە پێی ماتماتیک و میکانیک ئەم ئەمەوە بۆ شێوەیەک ڕێگەخەی کە خۆی نەخۆشەکە ڕۆژانە یەک ملیمەتر هەمووی ڕاست دەکاتەوە کە گەیشتە قۆناغی دوایی لەوانەیە نەشتەرگەرێکی کەی بچووکی بێ بۆ هەڵگێڕانەوەی پەنجەکەی. لەبەرئەوە ئەم ئامێرە ئەتوانین بەکاری بێنین بۆ دەست، بۆ پەل، بۆ تەنانەت بۆ پەلی سەرەوە، جگە لە پەلەکانی خوارەوە بۆ بەڵێ کاک قاچیش. تۆر ئەو ئامێرە چییە توانی نموونەیەک پێشان بەین ئامێرە ئێستا؟ بۆ نموونە ئێستا نەخۆشێکم هەیە لەم ڕۆژانە نەشتەرگەری بۆ ئەنجام ئەدەم، بەڵێ. ئەمە بۆ ڕانی بەکار دێت، بەڵێ. ئەیخاتە ڕانەکەی بە قیاسی خۆی، بەڵێ ئەمانە قیاسات. ژمارەی لەسەرە، بەڵێ. ژمارەکان پێی ئەڵێ بۆ نموونە سەعات شەشی ئێوارە دوانزەی نیوەشەو، شەشی بەیانی، دوانزەی نیوەڕۆ، جارێک یەک فڕەی پێکا و ژمارەی لەسەرە، بەرە بەرە یەتە خوارەوە درێژە بێ. یانی بۆ درێژکردنەوە بۆ بەکارێ. درێژکردنەوە. ئەی بۆ کشێنێ ئەتوانی کەسەکە. بەکاری بێنین بۆ چەوتەکانیش هەر هەمان ئامێر، ئەو کاتە شێوازی بەستنەکەی جیاواز ئەبێ. ئەنجامەی لێ ئەبەستیت بە گۆشەی، بە گوێرەی ئەو گۆشانەی کە خوار بووە. هەمان ئامێر ئەتوانی بەکاری بێنی بۆ ڕاستکردنەوەی چەوتی، بۆ درێژکردنەوەی ئێسکیش. بەڵێ کاک دکتۆر ئەم ئامێرە لە هەموو ئەو وڵاتە پێشکەوتوانەی جیهاندا ئێستا بەکارئەهێنرێت تەبعەن؟ بەڵێ وەکو وتم تەبعەن ئەمە بنەماکەی ئەو زانا ڕووسیە کە ناوی ئیلیزارۆفە ئەو دایناوە قوتابخانەیەکی تایبەتە زۆر فراوانە ئێستا بنەماکەی لە وڵاتانی کەش وەکو ئەمریکا وەرگیراوە دوو پەیمانگا هەیە لە ئیتالیا پەیمانگایەک هەیە وەکو وتم تەنانەت وڵاتە هەژارەکانیش وەکو بەنگلادیش هەیەتی، هیندستان زۆر باش دوو پەیمانگای پێشکەوتووی تیا هەیە و لەوەش پێشکەوتووتر ئەمڕۆ کردویانە بە کۆمپیوتەر، ئەگەر بوارەکە ڕێگە با ئەتوانی بە کۆمپیوتەر بە remote control لە دوورەوانێ سەیتەرەی بەسەرا بکەی، بەڵام ئەوەش نەبێ هەر تۆ بنەماکانی بزانی تەنها بە ئیسپانە و بەدەست هەمووی ڕێگەکرێتەوە هەمووشی درێژەکرێتەوە و بەبێ ئەوەی هیچ ئەنجامێکی خراپی هەبێ بەو مەرجەی نەخۆشەکە متمانەی بە دکتۆرەکە هەبێ لە کاتی خۆیا بێتەوە دکتۆرەکەش نیەتی چاککردنەوەی ئەو نەخۆشە بێ. ئەم کارە بە ڕاستی پێویستی بە هاوکاری نەخۆش، کەسوکاری نەخۆش، چونکێکم ئەمە بە تیم ئەکرێت لە زۆربەی وڵاتە پێشکەوتوەکان، لەو تیمەیە نەخۆشی دکتۆری دەروونزانی لەگەڵە، بۆی نەوەکو نەخۆشەکە باری دەروونی تەواو نەبێ. لەگەڵ ئەوە توێژەرەوەی کۆمەڵایەتیان لەگەڵە هەیە، باری کۆمەڵایەتی لە ماڵەوە تەواو نییە، لەبەرئەوە تۆ ئامێرەکەی بۆ دانێی لە جیاتی ئەوەی باش بێ هەمووی ئەبێ هەوە کات و ئەبێ دەری بێنیتەوە بە ناچاری. بەڵێ کاک تۆ چەند جەلسەی پێویستە چەند هەنگاوی پێویستە تا ئەگەیتە ئەو ئەنجامە چەندێکی ئەوێت؟ ئەوە بەپێی بەپێی ئاڵۆزی چەوتیەکەیە هەیە زۆر ئاڵۆزە چەندین ئەنجامی هەیە هەشە زۆر ئاسانە هەر تەنها درێژکردنەوەیە بەس بە هەر حاڵ بە نزیکەیی؟ بەپێی کات کەوتووە من نەخۆشم هەیە مەسەلە شانزە سانتیمی لێ ڕۆیشتووە هەویشی کردووە لەگەڵێ بە نزیکەی ساڵێک چاک چاک بۆتەوە هەیە مەسەلا بەس ئەوێ باڵای درێژ کاتەوە لەسەر ساغیە ئەوە زووتر ئەنجامەکەی بەدەست دەگات بەو مەرجەی باری دەروونی تەواو بێ و باری کۆمەڵایەتیشی تەواو بێ. بڵێ لە کۆمەڵگەی خۆمانا جاری وا هەیە ئەبیسرێت و دەڵێن بۆ نموونە کەسێک گەر بەتەمەن بێ لە حادیسەیەکی سەیارە یا لە هەر حاڵەتێکی کوتوپڕ یا سووتان شتێک بۆ نموونە پەیکەری ئێسکی یا دەست یا قاچ بۆ نموونە لەو کاتەیا تێک بچێت ئەڵێن ئەستەمە چاک بوونی و یا چاک نابێتەوە. بەم بە پێی بنەمای ئەم زانا ڕووسە هیچ ئەستەم نیە. چونکە بنەماکەی چیە نمونەی بۆ هێناویتەوە ئەڵێ وەکو درەختێک تۆ بەس پارێزگاری لە ڕەگەکەی بکە و جەوەکەی لێ مەگۆڕە ئیتر بە ئارزووی خۆ ئەو لق و پۆپی درەختە توانی بچەمێنێتەوە بە حەج لایەکە ئەتەوێت و لەسەر خۆش بیچەمێنەرەوە. بە یەک قۆناغ نا. لەبەرئەوە من نەخۆشم هەیە هی سوتاوی لە بوارێکی ترا ئیشەڵا پیشانتان ئەیەم تەمەنی 24 ساڵە قاچەکەی هەر گۆج گۆج بووە هەنگاو بە هەنگاو بۆ ئامێرە بۆی ڕاست کراوە تەواو چاک بووە نەخۆشی ترم هەیە تەمەنی 34 ساڵە لە مناڵەیە کە جەڕاحی لاکۆڵان بۆی بەستۆ دەستەکەی هەمووی گێڕ بۆ ئەوانە بە جارێ هەمووی پێکەوە نووساوە پێستەکەی بە ئێسکەکەوە نووساوە، خۆشبەختانە بە ئامێرەکە ڕاست ڕاست بۆتەوە و زۆر زۆر باشتر بووە لە جاران. سوپاس بۆ دکتۆر عومەر سوپاس. باراوی ڕاوێژکار لە سوپاس. نەشتەرگەری ئێسک و درێژکردنەوە. ئەزیزان و خۆشەویستان ئێن ئاڕ تی لێرەدا کۆتایی هێنین بە بڕگەی هۆشیاری تەندروستی کە تەرخانمان کردبوو بۆ ڕاستکردنەوەی چەوتیەکان لە لەشدا لە جومگەکاندا لەگەڵ درێژکردنەوەی ئێسک کە لەگەڵ دکتۆری پسپۆر قسەمان کرد و چەندین زانیاری بەپێزی بە ئێوەی بەخشی و دڵنیاشی کردنەوە کە ئەم بوارە بوارێکە کە لە هەموو جیهاندا پەرەی سەندووە و لە کوردستاندیشا بەڕێزیان ئیشی لێ دەکەن و و ئەو کەسانەشی کە زیکماکن یا هەر کێشەیەکیان هەیە لە پەلەکانیان کە بەهۆی حادیسەی کتوپڕی نەخوازراوە یان سووتاوە یا هەر حادیسێ و حاڵتێکی ترەوە کە بوێتە هۆی ئەوەی کە پەلەکانی لەشتیان کە ناڕێک بێت یا کورت بێت چارەسەرێ بێت لە هەرێمی کوردستاندا. تا بڕگەی داهاتوو هەموو لایەکتان شاد و بەختەوەر و تەندروست بن.